ئێستا ئەو ئافرەتە موڵکی گشتی ئای تۆیە کە خزمەتی گەل و نیشتیمانە مویەکە موڵکی گشتیە. ئێستا ئەمڕۆ فێر بوون شتی وا باسەکەن لە ناو ئافرەتانە، ینی من نازانم نەمبیستووە، هەر لێشی حاڵی نابم. یعنی سە من ئافرەتێ پرسیاری کردبوو لە ڕێ کەسێکی خۆیەوە ئەیون نەحت دروستە، وتم والله نازانم نەحت چییە تا بڵێم دروستە یا دروست نییە. دوای وتی ئاڵا چەوری سکی دەرێنێ و کاتە سمتیەوە چوو ئێراک. ئیتر واز لە سیلیکۆن و شت بێنە، ئەیکەنە دەم و لچ و لوت و سەر و گوێ و قاچ و سمت و هەموو شوێنێکیان. ئێمە بۆ کێ یەکەن؟ شووی نەکردو بۆ کێ یەکە؟ بۆ خەڵکێکە، خۆ مێردەکەی خۆی ناکە. ئەگەر شوشی کردبێ خۆ ئەمە دایناپۆشێ، لە هەموو شوێنەکە دەریەخا. شەعبی کردووە و میلەتی کردووە، خزمەتی گەل و نیشتیمانەکە. ئێستا ئەو ئافرەتە موڵکی گشتی ئای تۆیە کە خزمەتی گەل و نیشتیمانە مویەکە موڵکی گشتیە. کاتێ هی تۆیە بۆ تێ بکە. ها ئاگاداری ئەم بابەتە ئەمە هەمووی جا کێش بۆ یەکە، دکتۆری پیاو بۆ یەکە. عجایبتر لەوە دکتۆری پیاو بۆ یەکە، ستافەکە هەمووی پیاو، نازانم چی پیاو. ئەی باشە بۆ بۆ یەکە دکتۆر مەحرەمە؟ کێ وتی دکتۆر مەحرەمە؟ ئایەت حەدیث بێنە. مامۆسای ئاینی مەحرەمە؟ کێ وتێتی مامۆسای ئاینی مەحرەمە؟ 10 ساڵ لەمە بێژەمەم لە وتارا باس کرد، ئێستاش وتارەکە لە پەیجەکەمانایە، 700 کۆمێنتی جوێنی لەسەرە. بەس ئەو پرسیارەم کرد، وتم مامۆسای ئاینی و دکتۆر مەحرەم نین. بەڵگەم بەنێ، وتم قورئان حەدیث. وتم تۆ برای مێردەکە و بەس مجرد بچێتە ماڵەکەت خۆت لەوێ نەبی مردنە. سە باسمان کرد. ئیتر نازانم ئەم ئافرەتە ڕووت بێتەوە لە بەردەمی ئەم دکتۆرەیە کێ حەڵاڵێکە. لە دوو حاڵەت تێپەڕ ناکە، یا بێم دکتۆرە مەلایکەت بێ وە شەهوەتی تیا نەبێ وایە یان نا، یا بێ ئولیل ئیربە بێ. ئێستا باسمان کرد لە پیاوەتی کەوت بێ وایە یان نا، هیچیان نییە. ئەتە تۆ چۆن ئەیڵی بەو شێوە بێ جلوبەرگ بچێتە بەردەم؟ یا ئەو دکتۆرەی ئەڵێ من کێشەشم نییە و یەنە بەردەستیشم ئولیل ئیربێ لە پیاوەتی کەوتووە. ئەی باشە بۆ سێ سێ و چوار چوار ژنێنی؟ ها؟ کاتە ئولیل ئیربە نییە، شەهوەتی هەیە. تۆم ژنە بۆ ڕوتەکەی تۆ لە بەردەمە بەهانەی عەمەلیات و چی و تەجمیلات و نازانم چی و بابەتە. ئەم کچەوە بۆ ئالێ کێوتی دروست، یعنی نەزەر حەرام کراوە، نەک پشکنینی هەموو جسمی سۆنەر بۆ کردنی. ئەم پارەی لەسەرەوە پایەکەی چییە؟ کێ حەڵاڵێکە ئەو پارەیە و کەسابەت؟ بە هیچ شێوەیە حەڵاڵ نیە، بە هیچ شێوەیە دروست نیە. ئەجە بۆ ئاگاداری ئەم بابەتە بوو.